انجمنی پارێزگای سلێمانی رەزامەندی دا لەسەر پرۆژەیەک بۆ چارەسەری پاشەڕۆی کارگەکان و کەمکردنەوەی زیانە ژینگەیی و تەندروستیەکانیان. پاشەڕۆی کارگانە یەکێکە لەوانەی کە مادەی مستەنە و مادەی ژەهراویان تێیە، ئەڕژێتە ناو ئاوەوە، ئەچێتە ناو خاکەوە، ئەچێتە هەواوە. پێویستە ئەمانە چارەسەر بکرێت لەبەرەوەی ئەمانە ژین و ژیانی خەڵکی لەسەرە. بەڕاستی ئەمە منە مادەی ژەهراوین ئەچێتە ناوە، لەبەرەوە پێویستە چارەسەر کرێ. بۆ ئەو مەبەستەش ئێمە داوامان کردووە کە کارگەیەکی تر لە تەنیژ ئەو کارگانەی کە پاشەڕۆیان هەیە دابمەزرێن، یان پێشەوەی بچێتە ناو کارگەکەەوە، ئەلم کارگای ئیشی لەسەر کری هەچی پاشەڕۆیەک و هەچی خڵتەوخاشێکە لەو مەوادا دیسانەوە ڕیسایکلینی بۆ بکرێتەوە لێ بکرێت و ئەنجاب بچێت بۆ ماوادی بۆ ئەو کارگەی کە مەبەستە ئیشی تیا بکرێ. بە نزیکەی هەفتا کارگەی گەورە و بچووک لە سنووری پارێزگای سلێمانی هەیە. پێشتر ڕێکخراوە ژینگەییەکان چەند ئامارێکی مەترسیداریان لەسەر بوونی کارگەکان بڵاو کردەوە ڕایان گەیاندووە. دەرهاویشتەی کارگەکان هۆکاری زۆربەی نەخۆشیە درێژخایەنەکانن. بۆتە مەترسی، بەڵام ئەمە چارەسەری هەیە. ینی چارەسەرەکە هاوشێوە لە وڵاتی ئێران، لە وڵاتی تورکیا، لە وڵاتەکانی تر ئەتوانن بە شێوازێکی پرۆژەی هاوشێوە چارەسەری گەن. چارەسەرەکە چارەسەری دووکەڵکێشە، چارەسەری ئاوی ئاوەڕۆیەکە بە یەکەی چارەسەری ئاوی ئاوەڕۆ کە یە وەحدەی معالجەی ئاوەڕۆ و چارەسەری ئەو پاشماوەی کە کارگە فڕێیاتە دەرەوە و بە ئاشوهایی فڕێدا لە دەرەوە. ئێمە سەردانی مەدانی ماکرۆ بە دەوداچوون ماکرۆ لەگەڵ ژنەی هاوبەش لەگەڵ بەڕێبراتی معنی بەڵێ پاشەڕۆکانیان ئەخەنە دەرەوە بە تاکید زیانی هەیە چێتە بۆ حیرەکانەوە. بەڵام ئەمە مانای ئەوە ناگەینە کە چارەسەری نییە. ئێمە پرۆژەی هاوشێوەمانێنی پرۆژەمان هەیە لە وڵاتانی تر جێبەجێکراوە. تەنها کۆپی پێستی یەکەی دی لێرە بە شێوازێک تر ڕێکێخەیتەوە بە پێی ستاندەرد جیانیەکان جێبەجێیەکە کە جێبەجێت کرد ئەو کێشەیە چارەسەر بێت. لە هەموو وڵاتێکیش ئەو کێشەیە هەبووە لە کۆتایە چارەسەر کراوە لێرە دەتوانێت چارەسەر. دووکەڵ و دەرهاویشتەی کارگەکان لە ماوەی ڕابردوو زۆرێک لە ناوچەکانی هەراسان کردووە. لە کاتێکدا دەبێت پابەندی ڕێنمایە ژینگەیی و تەندروستیەکان بن، بەڵام دەوترێت بەشێکیان دووکەڵ کێش بەکارناهێنن. لە پێناو خازانجی زیاتر و دەستکەوتی زیاتر ژیانی هەزاران کەس کەوتۆتە مەترسیەوە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.